بینەرانی بەڕێز لە هەر کوێک بن سڵاوتان لێبێ، ئەم کات و هەموو کاتێکتان شاد و کامەران بێت. بەڕێزان بە خۆشحاڵی و لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەکەتان، بەرنامەی ترافیک. بەڕێزان من مقدم بەختیار محەممەدم، لەگەڵتان دەبم لەم بەرنامەیەدا. ئێستاش فەرموو با بزانین بەرنامەکەتان چی لەخۆ دەگرێت. بەڕێزان لەم بڕگەیەدا تیشکە خەینە سەر لایەنێکی هەستیار و گرنگی ناو پرۆسەی هاتوچۆ، یاخود ئەوانەی کە ئەو دەستەواژە گشتی کە پێی دەوترێ خاوەن پێداویستی تایبەت لە ناو بەکارهێنەرانی شەقام. بەکارهێنەری شەقام مەعلومی بەڕێزتانە کە شۆفێر و سەرنشینی ناو ئۆتۆمبێل و پیادەڕەوەکان زایدن خاوەن پێداویستە تایبەتە بەڕێزەکان. ئەو بەڕێزانە بەپێی یاسا و ڕێساکان و بەپێی هەموو پرنسیپە ئەخلاقیەکان و ویژدانیەکان باش وایە تێگەیشتنێک هەبێ بۆ دۆخیان و باش وایە هەمووان هاوکاریان بین لەوەی کە کۆژانەکانیان کەم بکەینەوە، گرفتەکانیان بۆ کەم بکەینەوە. لە ڕاستیدا ئەوەی کە ئێمە لێرە و لەوێ دەیبینین نەک کۆژانەکانیان کەم بکرێتەوە هاوکاری بکرێن، ئەسڵەن زۆر شۆفێر هەیە ئاستەنگی و کێشە و سەرئێشان بۆ دروست دەکات. ینی بۆ نمونە ئەو بەڕێزەی کە لەسەر ئەم پرسە قسەی کردووە و پرۆژێکی ئاوایان بە ئەنجام گەیاندووە بۆ هاوکاری و هەماهەنگی کردنە بۆ خاوەن پێداویستی تایبەتەکان، لەوەی کە شوێنێکیان بۆ دیاری بکرێ بۆ پارککردن لە شوێنە گشتیەکان. زۆرینەی شوێنەکان هەموو شۆفێرەکان لە ڕاستیدا گوێ نادەنێ و تێیا ئەوەستن و هەندێک جار بە شێوازێکی نایاسایی و بە double parking ڕای دەگرن، بەڵام قسەکەی ئێمە لەسەر ئەوەیە کە خاوەن پێداویستی تایبەت ڕووبکاتە هەر شوێنێک لە کوێ ڕابوەسێ. شوێنێکی ئاوادا ڕاستە ڕامپی تێدایەوە یاخود شوێنی تیا بۆ سەرکەوتنی ئەو بەڕێزانە، بەڵام لە کوێ ئۆتۆمبیلەکانیان ڕابگرن؟ بۆیە بیر لەوە کراوەتەوە کە جێگایەکی ئاوایان بۆ تەرخان بکرێن. خۆی لە ڕاستیدا لە ڕووی پێوەرە هاتوچۆیەکان و ئەندازەکان بە تایبەتی هێشتا ئەمە کەم و کورتی تێدایە، بەڵام لەبەر بێ جێگایی و بەو شێوازە دروستکراوە، چونکە کاتێکە شوێنێک دیاریە کرێ بۆ خاوەن پێداویستی تایبەت دەبێ بەلایەن کەم 120 سانتیمێک جێگە، ینی مەودایەکە بێ، اینجا جێگەیەکی تر بۆ خاوەن پێداویستی واتە هێمایەکی تر دابڕێژێ یاخود شوێنێکی تر دابڕێژێ، بۆ چونکە حسابی ئەوە بێ بکرێ ئەو کورسیە کە دادەگیرێ پێویستی بە مەسافەیەکە کە ئەو شۆفێرە بەڕێزەوە ئەو خاوەن پێداویستی بەڕێزە ڕاستر وایە بڵێم تا کورسیەکە دایەنێ و دەچێتە سەری و پاشان ئۆتۆمبیلەکەی دادەخات و بەجێ دێڵێ. کەواتە بەڕێزان بە شێوازێکی گشتی قسەی ئێمە لەسەر ئەوەیە کە پێویستە ئەو شۆفێرانی کە لە ڕووی جەستەیەوە هیچ کەم و کورتیان نییە نابێت لەو شوێنانە بوەستن کە بە هێمای هەڵواسراوە یاخود داڕێژراو لەسەر شەقامەکە کێشراو لەسەر شەقامەکە، نابێت لە شوێنی ئەوان ڕابوەستن. لە ڕاستیدا تا ئەم بڕگەیەمان کرد چەند شۆفێر هات و هیچ گوێ نادا، یەکسەر پێچێ کردەوە و بەتەما بوو بوەستێ. پێمان دەوت ئەمە شوێنێکە ئەگەر بەڕێز خاوەن پێداویستی تایبەتی پێویستە arm و لۆگۆیەکت هەبێ کە لەسەر لە ئۆتۆمبیلەکە تا بێ دیار بێ یاخود لەسەر dashboard ەکە دیار بێ کە لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ بوونیان هەیە و لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بەشی ڕاگەیاندن و پەیوەندیەکە یا بەشی ڕاگەیاندن و هۆشیاری ئێمە دابینی دەکەین بۆ هەر شۆفێرێک کە خاوەن پێداویستی تایبەت بێ، بۆ ئەوەی کە لەلایەن هاتوچۆش معروف بێ، یعنی ئەو شوێنانە کە کەوایە بۆ ئەوەی کە نەبا سەرپێچی یان بۆ تۆمار بکرێ ئەگەر شوێنەکە نەشیاو بێ بۆ نمونە. بۆیە بەڕێزان کرۆکی قسەکە ئەوەیە پێویستە هەموومان هاوکاریان بین، ئەم جۆرە شوێنانە نابێ شۆفێرێک لێ ڕاوەستێ کە لە ڕووی جەستەییەوانی هیچ گرفتێکی نەبێ یاخود جەستە ساغ بێ، ئەمە بە پێی یاسا داڕێژراوە، لە هەموو دونیاشدا مراعاتێک و تایبەتمەندییەک دەدرێ بۆ بەڕێزان، ئومێد دەکەین کە هاوکاریکردنی خاوەن پێداویستە تایبەتە بەڕێزەکان ببێتە کەلتوورێک. نەک تەنها یاسای هاتوچۆ بێت غەرامە بۆ شۆفێرانە بکە، بەبێ ئەوەی هاتوچۆیشی لێبێ، بەبێ ئەوەی کەسیش پێم بڵێ مەوەستە ئێرە شوێنی خاوەن پێداویستیە، خۆم دەبێ ئەو ئیحساس و شعورەم هەبێ کە ئەو شوێنە بۆ ئەو بەڕێزانە تەرخان کراوە. پڕۆژەی بەگشتیکردنی شوێنە گشتییەکان پڕۆژەیەکە چەند ساڵێکە بەردەوامی هەیە کە لە سەرەتادا من وەکو تاک کارم تێکردووە، لە ئێستادا وەکو ڕێکخراوی ڕوانین ئێمە بەردەوامی بەم پڕۆژەیە ئەیەین. لە ڕۆژی جیهانی خاوەن پێداویستیە تایبەتەکانە کە سێی دوانزە بوو، توانیمان 25 شوێنی شاری سلێمانی کە زۆرترین load و قەرەباڵخی لەسەر بێت و زۆرترین خاوەن پێداویستی تایبەت ڕوو لەو شوێنانە بکا بۆ کڕینی پێویستیەکانی یاخود بۆ نەخۆشخانەکان، توانیمان شوێنی parking ی تایبەت بە ئۆتومبێلی خاوەن پێداویستیەکان دروست بکەین. ئامانجمان لەم پڕۆژەیە کارئاسانی کردنە بۆ ئەو توێژە ئەگەر نیسبێکی کەمیش بێت، بەڵام وەکو هەمیشە من باس لەوە ئەکەم ئەمڕۆ دوان ئەکەین بەیانی چوارەکەین لە داهاتووە ئەتوانین دە بکەین، بەردەوامی هەیە و گرنگی ئەم پڕۆژەیە کاتێک دەرەکەوێت کە وشیاری تاک پابەند بن بەم ڕێنماییەوە کە وەکو خۆت زانی کە لە ڕێگەی ئێوەوە سەرپێچییە کەسێکی ئاسایی ئەگەر کێشەی جەسەدی نەبێت لە شوێنێکی خاوەن پێداویستی تایبەت ڕایگرێ. بۆیە من داوا لە بەڕێزتانەکەم کە زیاتر ئەو بابەتە بارز بکەن کە ئەم سەرپێچیەش وەکو هەموو سەرپێچیەکانی تر بە هەند وەربگیرێ لەلایەن برایانی هاتوچۆوە. ئەم ڕووداوەی کە ئەیبینین لای گوندی ئەڵمانییە لەسەر شەقامی مەلیک مەحموود 60 مەتری، ئۆتۆمبیلێکی فۆرتی فیگۆیە بە خێرایی زیاد تیژڕەویەکی زۆر کۆنترۆلی دەست داوە خۆی یاوە بەو عەلامەتەیە عەلامەتێکی ڕیکلامە دواتر هەر بۆی ڕانەوەستاوە بەهۆی خێرایی زیایەوە لە عەلامەتی مرۆکەی خۆشمان یاوە ئەویشی خستووە دواتر سیارەکە لەویا گیرساوە تەوانێ و مەشینەکەشی لەو بەرەوەیە خۆشبەختانە ئەو ڕووداوە هیچ زەرەرێکی گیانی تیا نەبوو تەنها ئەوە نەبێت سێ بریناری تایە و برینارەکانی سات نەقل کران بۆ خەستخانە و ئەچین بۆ بۆی کەوا لێدوانی لێ وەرگرین و بزانین وەزعیان چۆنە و کارە یاسایەکان بۆ جێبەجێکەین بۆ کەرتی پۆلیسی ئەزمەڕ. ئاشکرا لە هەمووان کە بەپێی ئامارەکانی ڕووداوەکانی هاتوچۆ. کاتێک کە دەخرێنە ڕوو و ڕووماڵ و ڕاڤە دەکرێ، دەبینرێت چەند پۆڵێنکردنێک لە نێو ئەو ئامارانە بەدی دەکرێت. ئەوەی کە مەبەستمانە لەم بڕگەیە قسەی لەسەر کەین لەسەر ڕووداوەکانی هاتوچۆ لە دەرەوەی شار. بەڵام لە نێو ڕووداوەکانی دەرەوەی شاریش دوو دۆخمان بۆ بەڕێزتان هەڵبژاردووە کە لە دیدی هەموو ئەوانەی کە توێژینەوە و دیراسات لەسەر ڕووداوەکانی هاتوچۆ دەکەن، بەدواداچوون دەکەن، بۆیان دەرکەوتووە کە ئەو دوو دۆخە دۆخێکی مەرگدارن بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ. یانی جەنابتان دەزانن هەندێک ڕووداو هەیە زیانێکی مادی هەیە، کەم، مامناوەند، ڕەنگە زۆریش بێ، بەڵام هەندێک ڕووداو هەیە بە شێوازێکی گشتی کۆتایی و دەرەنجامی ئەو ڕووداوە بەداخەوە مەرگی لێکەوتەوە بۆ شۆفێر و سەرنشینانی ناو ئۆتۆمبیلەکە بە گشتی. لە ڕاستیدا بەڕێزان هەمیشە ڕووداوەکان لە دەرەوەی شار پشکی شێریان بەردەکەوێت بە پێی ئەو ئامارانەی کە هەیە. یانی هەمیشە لە ڕووی ژمارەوە لە ڕووی ئەرقامەوانێ لە ڕووی گیان لەدەستدانەوە هەمیشە لە دەرەوەی شار زیاترە. بێگومان بەهۆی چەند فاکتەرێکی لە پشتەوە یەکیان لە فاکتەرەکان ئەوەیە کە خێرایەکی زۆر و لە ڕادەبەدەر لە دەرەوەی شار بەدی دەکرێ بە حوکمی ئەوەی کە چاوی یاسا کەمتر تەواجودی هەیە لە دەرەوەی ڕێگەوبانەکانی دەرەوەی شار. ئەمە ڕێخۆشەکە بۆ ئەو شۆفێرانەی کە عاشق بە مەسەلەی تیژڕەوی و یاساشکێنین. بارحاڵ بەڕێزان لە دۆخەکانی تێپەڕاندن لە ڕێگەوبانی دەرەوەی شار بێگومان لە ناو شاریش هەیە بەڵام لە دەرەوەی شار زیاتر بە زەقی بەرچاو دەکەوێت. لە دەرەوەی شار کاتێک کە تۆ شۆفێریەکەی و ئەتێ ئەو ئۆتۆمبیلی لە بەردەمتا تێی پەڕێنی ئیتر یا ئەو خاوە یا بۆ نمونە بارهەڵگرێکە و توانای هەڵمەت و ڕۆشتنێکی خێرای نییە بە دڵی تۆ دەنا بۆ خۆی زۆر گونجاو و سەلامەتانەیە. هەر هۆکارێکی تر لە پشتی ئەم ڕەفتاری تۆ بێت تۆ حەزەکەی ئەو ئۆتۆمبیلیان ئەو سوارڕەوەی بەردەمت تێی پەڕێنی لە ناو دوو کەوانەدا ئیجتیازی کەی ڕەت بیت و بەردەوام بی لە ڕۆشتندا بۆ ئەوەی وا بکەی پێویستە چی بکەی پێویستە لەو کاتە چیەکەی خێرایەکەت زیاکەی ئەگەر خێراکە زیانەکەی هەمیشە بە دوای ئەوە دەڕۆی بەڵام بۆی تێپەڕێنی پاش ئەوەی کە کەمێک ئاراستەکەت ئەگۆڕیت خێرایەکەت زیاکەی. قسەکە لێرەدایە بەڕێزان. تکاو داوامان لە شۆفێران ئەوەیە کە خوێندنەوەیەکیان هەبێ بۆ پرۆسەی تێپەڕاندن لە ناو شۆفێریدا. دوو حاڵەت هەیە بەڕێزان زۆر زۆر مەترسیدارە ئەو دوو حاڵەتەش بێگومان حاڵەتی تریش هەیە نەبا بکرێتە خاڵێک و بڵێن ئەی بۆ باسی ئەوانەی ترتان نەکردووە ئێمە کاتی بڕگەکە نامانێ مومیل بێ بۆ بەڕێزان. دوو حاڵەتمان بۆ بەڕێزتان هەڵبژاردووە، یەکەمیان هەر کاتێک بەردەمت کاتێک کە شۆفێریەکەی پێچی تێ ئەکەوێ، بۆ نمونە تۆ ئەڕۆی سەیرەکەی لەم بەرەوە گردێکە، کوردستان بە شێوازێکی گشتی ناوچەیەکی شاخاویە، لەم بەرەوە چیایەکە، بەرزاییەکە، تەپۆڵکەیەک، بەهەرحاڵ چییە پێچی تێ ئەکەوێ ڕێگاکە، هەرگیزاو هەرگیز کرداری تێپەڕاندن بە ئەنجام مەگەیەنە لەو سنوورەدا. بۆ؟ لەبەرئەوەی تۆ ئەو سەری پێچەکە نابینی، مومکینە دوو شۆفێری تریش سەرقاڵی ئەم کارە بن. بۆیە کاتێ کە زانی لە خاڵێکا بە یەک ئەگەنەوە نوقتەیەکە ئیتر گەڕانەوەی تیا نییە، مەجالی تیا نییە بگەڕێیتەوە ڕاستی بکەیتەوانێ قورتار بی، لەبەرئەوەی تۆ خێرایەکەت زیا کردووە ئەویش خێرایەکەی زیای کردووە لە لەحەزاتێکی زۆر کەم پێ ڕاناگەیت و ڕووداوی پێکدادانی ڕوو بە ڕوو ڕووئەدا ئێجگار قورسە گورزی بەهێز و کێشی ئۆتۆمبێلەکەی و زەخمی ئەو خێرایی کە ئەو هەیەتی و بە هەمان شێوە ئەوەی کە لە لە ئۆتۆمبێلەکەی تۆیا هەیە لە خاڵێکا بەریەکەکەون بێگومان ئۆتۆمبێلەکانتان تێکەشکێ نە airbag نە پشتێنی سەلامەتی بە شێوازێکی گشتی سوودی نابێ لەم جۆرە ڕووداوانە. دۆخی دووهەمیش ئەوەیە بەڕێزان کاتێک کە لە نزماییەوە سەرەکەوی بەرەو هەورازێک بەرەو بەرزاییەک جارێکی تر تۆ لەو ئەو دیو بەرزاییە ئەو دیو نەدیوەی کە تۆ نایبینی نازانی چی ئەگوزەرێ بە هەمان شێوە مومکینە لە بەشی سەرەوە بەیەکا بگەنەوانێ و دەربازبوونتان نابێ. بۆیە تکا و داوا لە شۆفێران دەکەین کە ڕێگەوبانی دەرەوەی شار دەگرنەبەر، چ کار و کەسابەت و بژێوی ژیانتان لەو ڕێگەوبانی دەرەوەیە، یان پێویستیتان هەیە ناوبەناو بچن بەرەو دەرەوەی شار لە پارێزگایە بۆ پارێزگایەکی تر، سەبر و ئارامیتان هەیە هەبێت ببورن و پێویستە عەقڵگەرایی لە پرۆسەی شۆفێریدا هەبێ، دەنا بەو شێوازە نەبێ ئەو ڕووداوانە بەسەر بەڕێزیشتان دێ خوانەکردن کە کە بەسەر خەڵکی ترا ڕوویداوە بینیوتانە. بۆ ئەوەی ئێمە نەکەوینە ناو زۆنی مەترسی ڕووداوەکانی هاتوچۆ، باش وایە ئەم ڕێنمایانەی کە لە بواری هاتوچۆدا پێشکەش دەکرێ و دەخرێتە ڕوو بۆ شۆفێران، باش وایە جێبەجێی کەین. دەنا بێگومان تووشی هەم لێپرسینەوەی یاسایی ئەبن و لەویش زۆر زۆر مەترسیدارتر و خەمناکترە بۆ ئێمە ئەوەیە کە تووشی ڕووداو و کارەساتەکانی هاتوچۆ دەبن. ئەم ڕووداوەی دەیبینن ئۆتۆمبێلێکی هۆندای تایبەتە لە جۆری تۆکسۆن. وەک دیارە شوێنی ڕووداوەکە لە دامێنی چیای گۆیژەیە نزیک فولکەی ئەحمەد گرێدەر. بە گوتەی ئەفسەری هێڵکاری کاری ڕووداوەکە، نەقیب سامان عوسمان، دوان لە سەرنشینەکانی ئۆتۆمبێلەکە بریندار بوون. نەقیب سامان وتی، هۆکاری ڕووداوەکەش بەهۆی تیژڕەوی و پابەندنەبوونی شۆفێر بووە بە خێرایی دیاریکراوی سەر شەقامەکە. سەرەنجام کۆنترۆڵ لەدەست دەدات و دەکەوێتە ناو ئەو چاڵەی لە تەنیشتی شەقامەکەیە کە ئاو دایدڕیوە. هەروەها ڕایگەیاند کاتی ڕوودانی ئەم ڕووداوە سەعات چواری دواینیوەڕۆ بووە. وەک دەبینرێت ئۆتۆمبێلەکەش زیانێکی زۆری بەرکەوتووە و تێکشکاوە. بەڕێزان بڕگەیەکی نوێتان پێشکەشەکەین لە بواری ترافیکا لە بەرنامەی ترافیکا ئەویش لەسەر ئەو U-turn انەی کە لە ناو شاری سلێمانیایە کە نسبەتێکی زۆرمان هەیە لە بواری هاتوچۆیە کە کێشەی بۆ شۆفێران دروست کردووە کە لە دەسەڵاتی خودی شۆفێرانە نییە ئەویش بە نمونە بێنینەوە یەکێکە لەم U-turn انەی دواوەمان کە دیاری کراوە کە بۆ بە گۆڕەپانێ بۆ بە چوارڕیانێک کە خەڵک بەردەوام ڕۆژانە سەرپێچی تیاکات و بەردەوام ئەچێتە فەرعەکانی ئەو بەرەوە کە بەپێی یاسا ئەبێ U-turn ەکان بەرامبەر بە فەرعەکان نەبێ. خاڵێکی تر، ئێمە خەتی درێژی لێکنەپچڕاومان هەیە لە هەموو U-turn ەکانا، ئەبێ چەپ بۆ چەپ ئۆتۆمبیلەکان بگەڕێنەوانێ، کە U-turn ەکان لە هەموو وڵاتانا بۆتە هۆی کەمکردنەوەی قەرەباڵغی و کەمکردنەوەی کات، بەڵام لە سەنتەری ناو شاری سلێمانی خۆمانا کە چەنەها U-turn ی وامان هەیە، بۆتە هۆی قەرەباڵغیەک و ئیزدیحام زۆرێک و زەختێکی زۆر لەسەر شەقامەکان. بۆیە پێویستە لایەنە پەیوەندیدارەکان کە وەکو ئەندازەی هاتوچۆ لەلایەن شارەوانیەوە بێ هەڵسن بە چارەسەری ئەم کێشانە. ئەم چارەسەری ئەم کێشانەش لەلایەن U-turn ەکانەوە لەگەڵ شۆستەی ناوەڕاستا و جێبەجێ کرێت، چونکە بە نسبەت ئەم U-turn ەوانە ئێستا کاتێک ئۆتۆمبیل کاگەڕێتەوە مەفروزە خۆی با بە side ی یەکەمەوە واتە چەپ بۆ چەپ ڕێڕەوی خۆی وەرگرێ و ئەو ڕێڕەوەش نابێ بە داخراو بێ، نابێ side گۆڕێ بۆ دەسەت side ی دوو side ی سێ، بەڵام بە پێچەوانەوە لێرە هەموو ئۆتۆمبیلەکان خۆیانیان بە side ی دووەما و خایەت side ی سێیەم، کاتێکیش کە traffic light ەکەی خوارەوە لە لە فلکەی دەسەکە ئەکرێتەوانێ و بێ بە سەوز، کێشە و ئیزدیحامێکی زۆر و زەختێکی زۆر لەسەر جادەکە دروست دەبێ کە ئەمەش پێچەوانەی هەموو. لە ڕووی یاساییەوە پێچەوانەی هەموو ڕێنمایەکانی وڵاتانە کە جێبەجێ ئەکرێت. بەڕێزان ئەگەر بۆ چارەسەر بێ ئێمە بمانەوێ U-turn ەکە لە چەپ بۆ چەپ دەرچێ پێویستە 4 مەتر و 70 سانتیم بپێوین لێرەوانێ بۆی لە side ی دووەمەوە بگەڕێن بۆی بۆی load لەسەر شەقامەکەی ئەو سەر دروست نەبێت بەنسبەت ئەم side ەوانێ ئەو load ەی لەسەر نییە بەڵام کێشەکە لە شەقامەکەی side ی ڕووبەڕووە دەرەچێتەوە ئێستا جێبەجێکەین بە ئۆتۆمبیل بۆی بزانیت چەپ بۆ چەپەکە دەرەچێت لە side ی دوایە دەرناچێت. بەڵام لەم side ەوانێ ڕێک ئەتوانین دەست قەپات کەین بەلای چەپا و side ی یەکەم هەڵبژێرینەوانێ کە ئەو کاتە ناتوانین لە خەتی درێژی لەک نەپچڕاوە لابەین ئینجا 50 مەترە ڕۆین دوایی side دەگۆڕین ئەگەر دەرفەتمان بۆ گونجا ئەچینە side ی دووەمەوانێ. بەڕێزان یەکێک لە گیروگرفتەکانی شەقامەکانی ناو سەنتەری شاری سلێمانی ئەم شەقامەیە کە لە گەڕەکی مامۆستایانە ئەم شەقامە بەپێی یاسا ئەو جادانەی کە ئێستا لە مزگەوتی عوسمان ئاغاوێتە سەر ئەم شەقامە و لەگەڵ ئەم شەقامی خواری شەوانێک کە لە کۆڵانەکان و ماڵەکانەوێتەوە سەری پێویستە پابەندبوونی هەبێت. یەکێک لەوانە هێمای stop کە دانراوە لە فەرعەکەوە کە هیچ شۆفێرێک پابەند نییە پێوەی، بۆیە جاری وا هەیە لە هەفتەیەکا سێ ڕووداو چوار ڕووداو لەم شەقامەیا ڕوات. خاڵێکی تر، ئاماژە بە U-turn ەکان بکەینەوانێ، ئەم U-turn ەش یەکێکە لەوانەی کە دیسانەوە کە ئەگەڕێیتەوە چەپ بۆ چەپ دەرناچێ. بۆ؟ لەبەروی کاتی خۆی کە شۆستەی ناوڕاستەکە دروست کراوە بە پانی پێنج مەتر دروست کراوە. ئێمە پێویستە side ێکی تر بێینەوە ناوەوانێ، بەلایەنی کەمەوە دوو مەتر بێینە ناوەوە ئەنجا ئەتوانین چەپ بۆ چەپ جێبەجێی کەینەوانێ. لە هەمان کاتیشا پێویستە ئەو فەرعەی کە لە مزگەوتی عوسمان ئاغاوێتەوە سەر ئەم شەقامە لەگەڵ ئەو فەرعەی خواریشەوە کە لە ماڵەکانەوێتە سەر شەقامی ڕەئیسی پێویستە هیچ نەبێت تاسەکان دانرێتەوە بۆی ئۆتۆمبیل بە خێرایەکی زیادەڕۆ نەیەتە سەر شەقامەکە و بێتە هۆی ڕووداوی هاتوچۆ. بەڕێزان ئێستا لەم side ەوانێ ئەتوانین زۆر بە ئاسانی چەپ بۆ چەپ لە U-turn ەکە جێبەجێکەین بەڵام کێشە و گیروگرفتەکەمان ئەوەیە کە لەم چوارڕیانەیە کە بۆ چوارێک ئێستا U-turn ەکان لەگەڵ ئۆتۆمبیلەکانی کە لێوە یەنە خوارەوانەیە کێشە و گیروگرفت دروست دەکەن، ئێستا لەم حاڵتانەیە چەپ بۆ چەپەکە زۆر بە ئاسانی جێبەجێمان کرد، بەڵام کێشەکە لە چوارڕیانەکەیە. 50 مەتری خۆم ئەتوانم بڕۆم خێرایی بەرز بکەمەوانێ، ئەو کاتە side دەگۆڕم بۆ دەستە ڕاست. بەڕێزان دانانی ئەم لاستیکە مەخروتیانە مەبەستمان لەوەیە ئەگەر دوو مەتر لە شۆستەکەوە بێینە ناوانێ ئەو کاتە U-turn ەکەمان چەپ بۆ چەپ لە 100% جێبەجێ کرێت بۆی قەرباڵغیش کەم بێتەوە و کێشەی چوارڕیانەکانیش تا ڕادەیەک کەم کاتەوانێ. سەیرکەن ئێستا چەپ بۆ چەپ زۆر بە ئاسانی جێبەجێ بوو، ئەو کاتە 50 مەتری خۆمە ڕۆم side دەگۆڕم بۆ دەستە ڕاست ئەگەر دەرفەتم بۆ گونجا، ئەو کاتە پابەندم بەو خێراییەی کە شەقام دیاری کردووە. ئەگەر بۆ U-turn ەشیان دەست پێ بکەین دیسانەوە گەڕێمەوە side ی دوو، بەڵام ئەم side ە بێ بەجێ بێڵم لەم حاڵتانەیە ئەم خەتەش کە بووە بە خەتی درێژی لێک نەپچڕاو کە شۆفێر پابەندە پێوەی، نابێ بیبەزێنێ بەڵام ئێستا ناچارم بیبەزێنم بۆیە لەو حاڵتانەیە U-turn ەکە چەپ بۆ چەپ جێبەجێ کەمەوانێ و کێشە بۆ side ی side ی خوارەوەی ڕووبەڕوو دروست نەکەمەوە دیسان مەسافەی 50 مەتر و side ە گۆڕمەوە بۆ دەسە ڕاست بە ڕەچاوکردنی ئاوێنە و ناوچەی کوێر و ئیشارەتەکانیش. شۆفێرانی بەڕێز لەم بڕگەیەدا دەمانەوێت پەیامێک ڕاستەوخۆ ئاراستەی بەڕێزتانی بکەین. پەیامەکەمان بریتییە لەوەی کە لێرە و لەوێ زۆر جار لە ڕێی سۆشیال میدیاوە دەبینین بە شێوەیەک لە شێوەکان خەریکە وەکو دیاردەیەکی لێیە. ئەم دیاردەیە لە ڕاستیدا تەنها دیاردەیەکی دزێو نییە، ئێجگار دیاردەیەکی یاخود هەڵسوکەوتێکی مەترسیدار و مەرگدارە. لە ناو دووکانەدا جەختی لێ دەکەینەوانێ کە ئەمە ڕەفتارێک و هەڵسوکەوتێکی مەترسیدار و مەرگدارە بەر لەوەی سەرپێچیکردن بێ. لە ڕاستیدا ئامانجی ئێمە سزادانی شۆفێران نییە هێندەی ئەوەی کە پەرۆشی سەلامەتیتانین. پەرۆشی ئەوە نین کە بەدوای ئەوەیا بگەڕێین شۆفێرێک سەرپێچی بکا و ڕاستەوخۆ شۆفێ ئەو سەرپێچیی بۆ تۆمار بکەین وەکو سزایەک. وەزیفەمانە، کارمانە کە لەناو یاسای هاتوچۆشدا ئاماژەی پێکراوە دەرهەق بە هەموو سەرپێچییەک لێپرسینەوەیەکی یاسایی هەیە، بەڵام ئەمەیان لە ڕاستیدا جێی خۆیەتی کە هەڵوێستێکی لەسەر بکرێت نەک تەنها لەلایەن هاتوچۆ بەڵکو لەلایەن ڕای گشتی و بەتایبەتی بەڕێزتان. لە ئەنجامدا وەک ئەوەی باسەکرێ دوو مناڵی تیا مردووە و شۆفێرەکەش وا لە بریندارە لە خەستخانەیە. بەهۆی تیژڕەوی و خێرایی شۆفێرەکەوە کۆنتڕۆڵی لەدەستداوە و کەوتۆتە قەراغی شەقامەکەوە. خۆشبەختانە شۆفێر و سەرنشینەکە بریندارن لە خەستخانەن باری تەندروستیان جێگیرە. شۆفێرەکە بریندارە ڕەوانەی نەخۆشخانە کراوە بۆ چارەسەرکردن. دیاردەکە بریتییە لەوەی کە سەرەتا هەندێک لە شۆفێران سەرەتاکەی وا دەستی پێکرد کە لایڤیان دەکردەوە کاتێک کە شۆفێریان دەکرد و لە ڕێی پێگە و یاخود فەیسبووکی خۆیانەوە بڵاویان دەکردەوانێ کە ها من ئەوە شۆفێری دەکەم بە شەقامێکی وا دەڕۆم سەیری ئەو کەش و هەوایە بکەن لە ڕاستیدا سەرلەبەری ئەم ڕەفتارە مەترسیدار و دزێ و سەرپێچیکارە لە ڕووی پرەنسیپە هاتوچۆیەکان چونکە خودی بەکارهێنانی مۆبایل و سەرقاڵبوونی شۆفێر خۆی لە خۆیدا مەترسی و بەرەو ڕووداوت دەبا بەڵام تەنها لەمەیان نەوەستاوەتەوە ئێستا بە شێوەیەک لە شێوەکان لێرە و لەوێ لە پڕ شۆفێرێک دەبینی سەرقاڵ ئەوەیە کە سەرپێچی دەکا لەوەی کە پێشبڕکێ دەکا لەگەڵ شۆفێرێکی تر و خێرایەکەی خۆی تۆمار دەکا و بە خێرایەکی و بە وروژمێکی ئێجگار زۆر فشار لەسەر بزوێنەری ئۆتۆمبیلەکەی دەکا و بەرەو خێرایی دەڕوا و دەڵێ ئەها سەیریکەن خێرایەکەم ئەها ئەوە هەشتایە بوو بە سەد بوو بە 120 ئەها سەیریکەن لە ڕاستیدا ئەمە بەرەو مەرگتانە با بەڕێزان تکا دەکەین بەر لەوەی کە بیر لەوە بکرێتەوە کە ئەمە سەرپێچیە کاری ئێمە لێپرسین لەسەر ئەوانە دەکەین و کامێرەکانی چاودێری خێراییش وەزیفەیانە کە ئەم دیاردانە تۆمار بکەن و بەرەو بڕکردنی بەرن بەڵام لە ڕاستیدا پەرۆشی ئەوەین و دەزانین چی لە دوای ئەم ڕەفتارە دروست دەبێت. با بێتە سەر جادە بزانم با یەک دانەی traction بکوژێنینۆ وەرە کاکە وەرە وەرە باوکەکەم وەرە بزانم کاکە هەر بینەگە کاکە بینەگاعی و تەواو یەک دوو سێ ئەی چی بکەم کاکە وەڵی وەڵی وەک ئاوە دۆڕێن وەکە. دڵنیاتانەکەین ئەوەی کە لەم جۆرە ڕەفتارانە بە ئەنجام دەگەیەنێ لە ساتێک لە ساتەکاندا کۆنترۆلی ئۆتۆمبیلەکەت لە دەست دەرەچێ لەو خێرایە زۆرە دڵنیاتانەکەین بۆتان کۆنترۆڵ ناکرێ دڵنیاتانەکەین تەنانەت کەرەستەکانی سەلامەتی ناو ئۆتۆمبیلەکەت چ airbag بێ چ پشتێنی سەلامەتی بێ ئەویش فریات ناکەوێ چونکە ئەو کەرەستانەش سنووردارە کارەکانی لەو خێرایە زۆرە دڵنیابن ڕووداوەکان بەرەو مەرگتانەبا. ئومێدەکەین پەیامەکەمان زۆر ڕوون و وازح بێ و بگاتە لای هەموو شۆفێرێک. تکایە واز لەم چاولێکەرییە بێنن. ئەمە چاولێکەرییەکی مەترسیدار و بەرەو مەرگتانە با. ئومێدەکەین کە ئەم دیاردەیە بە هەمووان هەوڵ بدەین بەرەو بنەبڕکردنی بەرین. جێبەجێکردنی یاسا و هێمنی لە شۆفێری کردنا ببێتە کەلتوورێک لە لای هەموومان. لە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک بەلامانەوە گرنگە ڕوونکردنەوەیەکی یاسایی بۆ بەڕێزتان بخەینە ڕوو. ئەو ڕوونکردنەوە یاساییەش بریتییە لەوەی کە لە ناو یاسای هاتوچۆی ژمارە 86 ساڵی 2004 و هەموارکراو لە 2019 دا لە بەشی 17 کە باس لە پێشڕەوەکانی هاتوچۆ دەکا واتا لە ناو دوو کەوانتە ئەسبقاتی مروری یان ئەفزەلیاتی مروری بەهەر حاڵ بەڕێزان پێشڕەوەکانی هاتوچۆ زۆر و هەمەچەشنەن ئێمە تەنها focus و تەرکیز دەخەینە سەر لایەنێکی پەیوەستدار بەوەی کە کاتێک کە شۆفێری دەکەی لەم جۆرە دۆخانە دەبینی. لە بەشی دووی پێشڕەوەکانی هاتوچۆ کە لە بەشی حەڤەیە باس لەوە دەکات هەندێک ئۆتۆمبێل هەیە بەپێی یاسا پێشڕەویان هەیە کە دەڵێن پێشڕەویان هەیە واتە پێویستە هاوکاری بکرێن ڕێگەیان بۆ خۆش بکرێ بۆیان هەیە لە هەندێک شوێن کە ناشێت هەموو شۆفێرێ تیایە پێچ بکاتەوە بۆ نمونە یان خێرایەکانیان زیاد بکەن بە هەموو مانایەک کۆمەڵێک ئەفزەلیاتیان لا هەیە کۆمەڵێک پێشڕەوی لەلای ئەو جۆرە ئۆتۆمبیلانە وجودیان هەیە. ئەو ئۆتۆمبیلانی کە پێشڕەویان هەیە بۆ نمونە ئۆتۆمبیلەکانی هاتوچۆ، پۆلیس، ئەمبولانس، ئاگرکوژێنەوە، چەند بێگومان چەند ئۆتۆمبیلێکی تریش لەناو ئۆتۆمبیلانە کاتێک کە دۆخێکی ناهەموار دروست دەبێ لە ئەرکێکی پێویستە بن پەلەیانە پێویستە زوو بگەنە شوێنی دیاری کراو. کاتێک کە ئەم alarm انە داگرسێن بەڕێزان، alarm ەکان ئەو ئاماژانەن کە پێویستە سەرنجی شۆفێر ڕابکێشێ کە ئەم ئۆتۆمبێلە لە دۆخێکی پەلەیە، ئەوانە پێویستە زوو بگەنە شوێنێکی دیاری کراو بە ئەرکێکی فەرمی پێویستە بگەنە ئەو شوێنە بۆ ئەو مەبەستەی کە پێیان ڕاسپێردراوە. بۆیە پەیاممان بۆ بەڕێزتان ئەوەیە. کاتێک کە لەم جۆرە ئۆتۆمبێلانە چ پۆلیس بێ، هاتوچۆ بێ، ئاگرکوژێنەوە بێ، ئامبوڵانس بێ، ئەوەی کە خەڵک دەڵێ ئیسعاف، کاتێک کە لەم دۆخانەیە دەبێ، پێویستە لەسەر وەکو شۆفێرێک بزانی بە پێی یاسا پێویستە ڕێگەی بۆ بکەیتەوانێ مەجالی بۆ بکەرەوە با بڕوا تێپەڕێ، چونکە ئەو لە ئەرکێکدایە و یاساش ئەو قوەتە قانونیەی داوەتێ کە پێویستە هەمووان هاوکاریان بین. بەم شێوەیش هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک. تا بەیەکگەیشتنەوەیەکی تر ئومێدی سەلامتان بۆ دەخوازم. بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.